إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وزد وبارك على سيدنا محمد وعلى آله وصحابته أجمعين. لە زنجیرە باسەکانی ئەو شتانەی کە قەدەغەی لێکراوە، ئەمڕۆ إن شاء الله زنجیرەی سیانزەیەممانە و ڕۆژی سیانزەیەمی ڕەمەزانە. خۆشەویستەکانم، لە گرنگترین مەبەستەکان و مەقاسیدی شەریعەتی ئیسلام ئەوەیە کە ئیسلام هەوڵی داوە شەریعەتەکەی بە شێوەیەک داڕشتووە کە سومعەتی ئینسان بپارێزێ. یەعنی یەکێک لە ئەو شتانەی کە شەریعەت هاتووە بۆ پاراستنی ئەوەیە ئینسان سومعەتی پارێزراو بێ، دوور بێ لە زەلیلی و لە ئیهانەکراوی، دوور بێ لە زەلیلی و لە ئیهانەکراوی. بۆیە پاراستنی سومعەتی خۆت، پاراستنی سومعەتی خۆت خەتی سوورە و ئینسان ئەبێ پارێزگاری لێ بکا و ئینسان خۆی زەلیل نەکا. لەبەر ئەوە خۆشەویستەکانم لە ئیسلاما سواڵکردن حەرام کراوە، سواڵکردن لە ئیسلاما حەرام کراوە و پێویستە ئینسانی موسڵمان دائیمەن لە ژیانیا ڕەبتی لەگەڵ خوای پەروەردگارا هەبێ، پەیوەندی تۆ لەگەڵ خوایا بێ. ئەبێ ئینسانی موسڵمان لە چاوی لە دەستی خوا بێ، تەماشای غەنیی و دەوڵەمەنی خوا بکا، نەوەک چاوی لە دەستی خەڵک بێ، نەوەک بە تەمای ئەوە بێ کە دائیمەن لەسەر عارەقی ناوچاوانی خەڵک بژێ. ئیسلام وا ئێمەی فێر کردووە، وا ئێمە ڕائەهێنێ. هەر لەبەر ئەوە خوای تەعالا لە قورئانی پیرۆزا لە سورەتی بەقەرە ئایەتی 273 ئەفەرمێ، للفقراء الذین احصروا فی سبیل اللە لا یستطیعون ضربا فی الارض یحسبهم الجاهل اغنیاء من التعفف تعرفهم بسیماهم لا یسئلون الناس الحافا. یانی خوا فێرمانەکا کاتێ خێر ئەکەین خێر بە کێ بکەین؟ خێر بکەین بە کەسانێکی فەقیر کە هیچ ڕێگایەکی ئیشکردنیان نەماوە، یان ئەتوانی بڵێی زروف وای پێکردوون ناتوانن کاسبی بکەن، ناتوانن ئیش بکەن بەهۆی زروفێکەوە، ناتوانن تجارەت بکەن و بگەڕێن بەسەر زەویا، وەزیفەیەکیان هەیە ناتوانن جێی بێڵن، ئەختیاری و تەمەندارێتی وای کردووە ناتوانن یەعنی بگەڕێن بەسەر زەویا بەدوای تجارەت و کاسبیە، یەعنی بە کوردیەکەی توانای کاسبی کردنیان نیە بەهۆی هەر زروفێک بێ. ئەو جۆرە کەسانە کەسی کەسێک نەیان ناسێ وا ئەزانێ دەوڵەمەنن، کەسێک نەیان ناسێ وا ئەزانێ دەوڵەمەنن، خوای تەعالا فەرمێ یحسبهم الجاهل، جاهل لەیرە یەعنی کەسێک کە ئەوان ناناسێ، اغنیاء من التعفف یەعنی کەسێک نەیان ناسێ وا ئەزانێ ئەمانە دەوڵەمەنن چونکە ئەمنە تەعەفوف ئەکەن، ئەمەنە خۆیان ئەپارێزن لە داواکردن، ناڕۆن داوا بکەن لە خەڵک، دەست لە ئەم پان کەنەوە دەست لە ئەو پان کەنەوە، بەڵام پیاوی عاقڵی ژیر تعرفهم بسیماهم. پیاوی عاقڵی ژیر ئەزانێ ئەمان حاڵیان فەقیرە، بە هەندێ عەلامات و نیشانە ئەزانێ ئەم دەوڵەمەند نیە، با شکڵیشی وا دەرکەوێ، با دەسیش لە خەڵک پان نەکاتەوە، ئە ئەوانە دەوڵەمەند نین، ئینسانی عاقڵ ئەزانێ دەوڵەمەند نین، لا یسئلون الناس الحافا، ناپاڕێنەوە لە خەڵکی. بڵێن خەڵکینە یارمەتیمان دەن حاڵمان وایە حاڵمان وایە حاڵ وامان یەعنی هینی خۆیان بخوێننەوە بۆ خەڵکی. جا خوای تەعالا لە قورئانا تەئکید لەسەر ئێماکا کە ئێمە ئەگەر خێرمان کرد زەکاتمان کرد بە دوای ئەو جۆرە کەسانە بگەڕێین، ئەگینا ئەگەر کەسێ ئەوەنە بێ شەرم بێت یەعنی ئەوەنە شەرمی نەمابێ بە ئاشکرا بێ لە مزگەوتا سەلامەکەی نەداوەتەوە داپەڕێتە پاو هاوار بکا و بڵێ خەڵکینە و دەست کا بە گریان تەمسیلیەکەی دووبارەی کاتەوە و مناڵێ بگرێتە باوشۆ، ئەو جۆرە کەسانە دانامێنن برا بەڕێزەکانم حەتتا ئەگەر فەقیریش بووبێتن لە ئەوەڵەوە مادام شەرمیان شکاوە دانامێنن پارەی خۆیان پەیا ئەکەن ئەگەر لەسەر بەردیش بێ ئەوە کاسبی ئەکەن ئەوانە. ئەوانە ئەو ئیشە بۆتە پیشە و کاسبیان. ئەو جۆرە کەسانە دانامێنن، ئەوانە موستەحەقی زەکات نین، ئەوانە ئەبێ زەکات بدەن. ئەوانە ئێسە بڕۆ پارەیان لە زۆربەی دەوڵەمەنەکانی ئەم شارەی ئێمە زیاترە. بۆیە خۆشەویستەکانم خوای تەعالا ئاوا ئاوا فێرمان ئەکا ئەبێ ئێمەی موسوڵمان ئاوا ئاگادار بین. بۆیە لە حەدیثیشا هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ. لیس المسکین الذی ترده التمرة والتمرتان ولا اللقمة واللقمتان، مسکین ئەو کەسە نییە کە ئەگەڕێ بەناو خەڵکا لەم لا خورمایەکی پێ ئەدەن لەو لا دوو خورمای پێ ئەدەن لەم لا ئێسە خو لە جیاتی خورما مەسەن لەی لا 1000 دینار لەو لا 2000 دینار یعنی جاران پارە نەبووە حەساو کە پارە زۆر کەم بووە خەڵک کاتێ خێرێ کرد یەلکەیەکێ دا خورمایەکێ دا ئاوا بووە جاران لەم لا تیکەیەکی دەسەکەوێ و لوقمەیەکی دەسەکەوێ و لەو لا دوو لوقمەی دەسەکەوێ ئەوە مەسکین نییە یعنی پێغەمبەر فەرمی صلی اللە علیه وسلم ئەو جۆرە کەسانە مسکین نین یعنی مستحقی زەکات نین مستحقی زەکات نین ئەی مسکین کێیە؟ انما المسکین الذی یتعفف مسکین ئەو کەسەیە کە تعفف ئەکا یەعنی سومعەتی خۆی ئەپارێزێ یەعنی ناتوانێ بڕوا ئیلحاح بکا لە خەڵک داوای پارە بکا جا لەبەر ئەوە خوای پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم ئەفەرمێ اقرأوا ما ان شئتم ئەگەر ئەتانەوێ بڕۆن ئەو ئایەتە بخوێننۆ کە ئێسە عەرزم کردن لا یسئلون الناس الحافا، مسکین ئەو کەسەیە کە تەکلیف لە خەڵک ناکا و ناپاڕێتۆ لە خەڵکی. هەر کەسێ لە خەڵک نەپاڕێتەوە، هەر کەسێ داوا لە خەڵک نەکا، خوای تەعالا دەوڵەمەنی ئەکا. خوای تەعالا لە جیاتی زەلیلی دونیا هەر لە دونیا سەربەرزێکە و لە قیامەتیشا وەعدی بەهەشتی پێ داوە. گوێ بگرن لەم حەدیثە کە عەرزتان یەکەم. ثەوبان ئەیگێڕێتەوە لە پێغەمبەری خۆشەویستمانەوە صلی اللە علیه وسلم ئەفەرمێ پێغەمبەر فەرمووی، من یتقبل لی بواحدە واتقبل له بالجنە، موسڵمانان کێ هەیە یەک چشت لە من وەربگرێ منیش زەمانەتی بەهەشتی بۆ ئەکەم. کێ هەیە یەک چشت لە من وەربگرێ منیش زەمانەتی بەهەشتی بۆ ئەکەم. ئەڵێ ثەوبان ئەفەرمێ وتم انا یا رسول اللە من ئەی پێغەمبەری خوا. فەرمووی لا تسأل لا تسأل الناس شیئا فەرمووی لەمڕۆ بەدواوە داوای هیچ لە خەڵکی مەکە. فەرمووی لەمڕۆ بەدواوە داوای هیچ لە خەڵکی مەکە. تەماشاکەن ثەوبانی صەحابەی پێغەمبەر کە پەروەردەکراوی مەدرەسەکەی پێغەمبەرە صلی اللە علیه وسلم پەروەردەکراوی زانکۆکەی پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم لە زانکۆی مەدینە تەخەڕوجی کردووە تەماشاکەن بزانن چی ئەکا ئەم پیاوە بەڕێزە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم کاتێ فەرمووی کێ لێم وەرئەگرێ ئەم وتی من بزان ئایا ثەوبان وەری گردووە حەقیقی ئەو قسە فکان ثوبان. ئەگێڕنەوە صەحابەکانی تر ئەفەرمن، فکان ثوبان یقع صوته وهو راکب، سواری حوشتر کاتێ ئینسان سواری حوشتر ئەبێ حوشتر تۆزێ زەحمەتە سوار بوونی وە کاتێکیش دائەبەزێ هەر دابەزینیشی زەحمەتە ثوبان جاری وا هەبووە سواری حوشتر بووە کە ڕۆشت حوشترەکە هەڵسایەتەوە قەمچیەکەی لە دەستی کەوتۆتە خوارەوە. قەمچیەکەی لە دەستی کەوتۆتە خوارەوە، کەوتۆتە سەر شانی هاوڕێیەکی یان تەلەبەیەکی، کەوتۆتە سەر شانی کە لە دەستی بەرەو بۆتەوە کەوتۆتە سەر شانی یەکێک، ئەفەرمێ فلا یقول لأحد ناولنیه، نەیئەوت بە کەس بمدەرێ، یانی با کوڕ خۆیشی بوایە، با تەلەبەی خۆیشی بوایە، نەیئەوت تخوا زەحمەت نەوێ ئەو قەمچیمە بدەرێ. سەیر کە چی وەعدێکی لە پێغەمبەر وەرگرتووە و ئەیزانی ئەگەر داوا بکا ئەوە لە دەستی ئەچێ ئەوەی کە پێغەمبەر وەعدی پێداوە. بۆیە چی ئەکرد؟ حوشترەکەی دائەچەمانەوە جارێکی تر خۆی قەمچیەکەی هەڵەگرت و سوارە بوویەوە. سەیر کەن برا بەڕێزەکانم سەیر ئەسحابەکانی پێغەمبەر کەن چۆن ئەم دینە تێگەیشتوون و چۆن ئەزانن وەعد و پەیمان لە پێغەمبەر وەرەگرن ئاوا ئەبێ تەنفیزی بکەن و جێبەجێی بکەن ئێمە. گشت ڕەمەزانێ وەعد تازە ئەکەین و گشت موناسەبەیە وەعد تازە ئەکەین و لەگەڵ خوا و لەگەڵ پێغەمبەری خوایە بەس سەیرەکەی سبحان اللە دوایی نایبەینە سەر. هەر لەبەر ئەوە خۆشەویستەکانم تەبعەن ئەمە بە شێوازێکی تریش ئەم حەدیسە هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی من یتکفل لی ان لا یسأل الناس شیئا اتکفل له بالجنە یەعنی دیارە ئەم حەدیسە بە پێی ئەم ڕیوایەتەی تەنها ئەمە بۆ ثەوبان نیە پێغەمبەر صلی اللە علیە وسلم لەم ڕیوایەتەی ترا عامێکا بۆ هەموو موسوڵمانان یەعنی تۆش ئێسە ئەتوانی ببی بە ثەوبان. کێ حەز ئەکا زەمانەتی بەهەشتی بۆ بکەم با داوا لە کەس نەکا. کێ ئەمە تەتبیق بکا ئیسەیش ئیسەیش لە ناو ئەم جەماعەتە یان لەو کەسانەی کە گوێیان لەم وتارە ئەبێ کێ ئێسە ئەمە تەتبیق بکا و داوا داوای هیچ لە خەڵک نەکا ئیسەیشە عەینەن وەکو ثەوبان پێغەمبەر صلی اللە علیە وسلم زەمانەتی بەهەشتی بۆ ئەکا. جا لەبەرئەوە خۆشەویستەکانم ئێمە ئەبێت هەوڵ بدەین هەتا ئەتوانین خۆمان لە داواکردنی خەڵکی بپارێزین. لە حەدیثێکی ترا پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیه وسلم ئەفەرمێ لا تزال المسألة بأحدکم حتی یلقی اللە عز وجل وليس فی وجهه مزعة لحم. ئەفەرمێ، هەر کەسێک لە ئێوە ئەمەنە داوا ئەکا، ئەمەنە داوا لە خەڵک ئەکا، یەعنی ئەوەنە شەرمی ئەتکێ، لە ڕۆژی قیامەتا کاتێ گاتۆ خوای تەعالا پارچەیە لەحم بە دەمچاوێ نەماوە، یەعنی گۆشت تۆزێ گۆشت بە دەمچاوێ نەماوە، ئەمەنە ڕووی تکیا، ها کوردی خۆمان ئێژێ ڕووت تکیا، ئەمەنە داوای لە خەڵک کردیە شەرمی نەماوە، ڕووی تکاوە. ئەگاتۆ خوای تەعالا گۆشت بە دەمچاوێ نەماوە هەر بەوەیە ئەناسرێتەوە کە ئەمە سواڵکەر بووە خوا پەنامان بدا جا خۆشەویستەکانم ئەمڕۆ ئەبینیت سواڵکەرەکان بڵاوەیان کردووە. لەناو بازاڕە تەماشا ئەکەی سواڵکەر دانیشتووە لە حەموو موناسەبەیەکا سەیرەکەی سواڵکەرێ خۆی گەیاندەتە یان چەند سواڵکەرێ خۆیان گەیاندەتە ئەوێ ئەوە مزگەوتەکانیان هەر تەواو تەواو بەڕاستی بێتام کردووە. بەڕاستی وا ئەکەن نوێژ لە خەڵک تێک ئەدەن، زکر لە خەڵک تێک ئەدەن، نەک لە دەرگای مزگەوتەکان بە تەنیا ئەوەستن. جاران جاران هەتاوەکو ئەم وەزعەی سوریایش دروست نەبوو لە 2011 سواڵکەری لای خۆمان شەرم و حەیای بوو، هەرچۆن بێ لە دەم دەرگای مزگەوت دائەنشت لەو پەڕەوە هاوارێ کرد. ئێسە سواڵکەرەکان. لەو ڕۆژەوە کە ئەم وەزعە لە سوریا دروست بووە سبحان اللە تێن فێر بوونە خۆیان ئەکەنە ناو مزگەوتە. سەیرەکەی سواڵکەرەکانی لای خۆیشمان خەریکە وەک ئەوانیان پێ دێ شەرم و شکۆیان نامێنێ دێنە ناو جەماعەتەکەوە هەنێکیان هەیە باوەڕ بکە دەستنوێژیان نیە دێن بەس ئەوەنە دێن لەناو سەفی جەماعەتە ئەوەسن تاوەکو مامۆسا ئەڵێ السلام علیکم یەکسەر دائەپەڕن سەلامی دووەم نەدریاوەتۆ دائەپەڕن و هاوار ئەکەن و شەرم ناکەن دەسەکەن بە خوتبەدان و وتاردان و هەر یەکێ بڕێ شتیان لەبەر کردووە بڕێ کەلیماتیان لەبەر کردووە کە نوێژ لەو خەڵکە تێک ئەدەن و وەزع لەو خەڵکە تێک ئەدەن ئەو جۆرە کەسانە خۆشەویستەکانم من ناتوانم 100% بڵێم هەر هەموویان فێڵباز و درۆزنن بەس ئەتوانم بڵێم ئەوانەیان کە جورئەتیان هەیە دێنە ناو مزگەوتەوە زۆربەیان درۆزنن و بە عەمەلیەنیش لە زۆربەی شوێنەکان کەشف بووە ئەمە ئەلم ماوانە لە مزگەوتێک لە مزگەوتەکان یەکێکیان خۆی ئەکاتە نەخۆشی سەڕەتان. ئەڵێ نەخۆشی سەرەتانم و تومەزە یەعنی هینێکی خوێن ئەخاتە ژێر کەلپەلەکەی و تۆزێک فێڵێک فێڵێک ئەدۆزێتەوە لە لە بێشەنسی ئەو نەگبەتە لە بێشەنسیەکەیا ئیمامی بەرنوێژیەکە ئەو کاتە کە ئیمام ئەبێ ئەوە دکتۆرە سبحان اللە. تۆ سەی بێ شەنسی ئەو نەگبەتەکە خۆی ئەکا و خەڵکە خەڵکی نە سەرەتانم هەیە من حاڵم زۆر خراپە و ئەبێ عەمەلیات کەم و ئەمانە ئیتر دکتۆرەکەش هەر لە دوای نوێژەکە کە ئەو ئەمە ئەکا یەکسەر هەڵەسی ئەڕوا بۆ لای هەر بەبەر چاو خەڵکەکە و پرسیاری لێ ئەکا ئەڵێ سەرەتانی چیتە سەرەتانەکەت چۆنە تەبعەن درۆ کات کەشف ئەبێ هەر لەوێ مامۆستاکە کە دکتۆرە لەبەر چاوی ئەو خەڵکە ئەڵێ خەڵکینە وەڵاهی ئەم کابرا درۆکە وەڵاهی ئەم سەرەتان ئەوەی کە ئەو ئەیڵێ بەو شێوە سەرەتانەکە نە ئەعرازەکانی سەرەتان ئاوایە نە ئەوەشی کە ئەو باسێکا و بۆیە داواتان لێکەم کەس دینارێکی پێ نەدە یانی حاڵەتەکان گەیشتۆتە ئەو حەدە ئەمەندە ئەمانە شەرمیان نییە شکۆیان نییە دەسەکەنە هەموو کونیەکان. حوکمی سواڵ کردن لە شەریعەتی ئیسلاما سواڵ کردن حوکمی چیە؟ تەبعەن زانایانمان ئەتوانم بڵێم. هەموو متفقن، هەموو متفقن بە پێی ئەو حەدیسەی کە ئێسە عەرزتان یەکەم کە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەیفەرموێ، بە پێی ئەو حەدیسەی کە عەرزتان یەکەم حوکمی سواڵ کردن لە شەریعەتی ئیسلاما حەرامە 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 سوحتە سوحت پێغەمبەر ئەفەرموێ صلی اللە علیه وسلم سوحت بۆ ڕیبا بەکار هێنراوە بۆ سواڵیش بەکار هێنراوە. بۆ سواڵیش بەکار هێنراوە. زانایانمان ئەفەرمن سواڵ کردن حەرامە ئیلا بۆ ئەو کەسە نەبێ کە موضطەڕە، موضطەڕ یەعنی زۆر زۆر ناچارە، ئیلا بۆ کەسێک زۆر ناچارە ئەوەی کە خوای تەعالا لە قورئانا ئەفەرمێ ئیلا من اضطر، ئەم ئایەتە بۆ کێیە ئیلا من اضطر؟ ئەمە بۆ گۆشتی بەرازە بۆ گۆشتی هینە بۆ گۆشتی مردارەوە بووە یەعنی خوای گەورە کە ئەفەرمێ گۆشتی مردارەوە بوو حەرامە یان ئەفەرمێ بەراز حەرامە ئەفەرمێ ئیلا بۆ کەسانێک نەبێ کە تەواو ناچارن کەسێک ئەگەر ناچار بێ گەیشتە حاڵەتی هەلاکەت ئەو کەسە بۆی هەیە گۆشتی بەرازیش بخوا. بەس ئەوەنە ئەخوا تاوەکو پشتی ڕاسەبێتەوە تاوەکو نامرێ لە برسا تا ئەگاتە شوێنی خۆی گۆشتی مردارەوەبوویش هەر وایە یەعنی سواڵکەر وەک ئەوە وایە گۆشتی بەراز بخوا بۆی هەیە گەیشتە حاڵەتێک کە گۆشتی بەرازی بۆ حەڵاڵ بوو ئەتوانێ ئەو کاتەشە ئەوەنە داوا بکا یەعنی سواڵکردن لەو حاڵەتە دروستە هەتا ئیشێکت دەسەکەوێ هەتا حاڵەتێکی زۆر زۆر زەڕور. ئەگینا دروست نیە ئینسانی موسوڵمان سواڵ بکا. وتویانە لەبەر چی سواڵ کردن حەرامە؟ وتیانە یەک ئەو کەسەی کە هەڵئەسێ و ئەپاڕێت و لێم قەومیا و چی چی ئەمە وەک ئەوە وایە شکات لە خوا بکا خوا پەنامان بدا. ئەمە ئیمامی غەزالی ئەفەرمێ لە کتێبی ئیحیایە ئەفەرمێ اظهار الشکوی من اللە تعالی ئەمە وەک ئەوە وایە بێژە خەڵکینە خوا قوڕی کردۆتە سەرما خەڵکینە خوا وای پێم کردن یانی وەک ئەوە وایە شکات لە خوا بکا ئەوە یەک دوو خۆی زەلیل ئەکا لەبەر چاو خەڵک ئەگەر ئەو کەسەی سواڵ ئەکا ڕەیس عەشرەتیش بێ لەبەر چاو خەڵک ئەکەوێ مەلای مزگەوتیش بێ لەبەر چاو خەڵک ئەکەوێ. تەبیعەتی تەبیعەتی خەڵک وایە خەڵک ئەگەر تۆ داوات لێ کرد سومعەت تەشکێ زەلیل ئەبی سبحان اللە زەلیل ئەبی. سێ، ئازاردانی ئەو کەسەیە کە داوای لێ ئەکەی ئێسا ئەگەر یەکێ داوات لێ بکا لێت بپاڕێتەوە زۆر جار لە ناو خەڵکیشا لێت ئەپاڕێتەوە دەستت لێ پان کا تۆ بڕێکمان هەیە شەرمەکا دەست بگەڕێنێتەوە لە دڵەوە نایدا. لە دڵەوە نایدا یانی ئەو پارەیە لە دڵەوە نایدەی تۆ زۆربەی جار کابرا کە لێت ئەپاڕێتەوە ئیسە ئەوە کەسێک ئەگەر موحتاج بێ ئیسە بۆ نمونە ئەو پیاوەی کە ئێوارە ئیحتیاجێکی زۆر زەروری بوو کە ئێمە باسمان کرد تۆ ئەگەر هیچ داوای لێت نەکردە کابرا بەرماڵێکی داخستووە خۆشی هەر شەرمەکا نزیک بەرماڵەکە بێتەوە تۆ ئەگەر خۆت خێرێ بکەی ئەڕۆی خیتەبان بەرماڵەکە ئەو پەڕی لە ئەو پەڕی خوایشتی خۆتۆ دەرئەچێ بەس ئەی ئەگەر کابرا دەست لە دەستت لێ پانۆکاتۆ حەتا ڕبعێکیشی بەیتێ زۆر جار بۆ ڕیایە زۆر جار بۆ ڕیایە بۆیە فەرموویانە ئەمە سێ تاوانی تیایە یەک شکات لە خوا ئەکەی دوو خۆت زەلیل ئەکەی سێ ئیحراجی بەرامبەرت ئەکەیت وای پێ ئەکەی ناچاری ئەکەی پارەیەکە باتێ لە دڵۆ دەرناچێ. بۆیە حەدیثێکمان هەیە لە ڕوانگەی ئەم حەدیسەوە زانایان فەرموویانە سواڵکردن حەرامە. ئەفەرمن قەبیصە ئەیگێڕێتەوە، قەبیصەی کوڕی مخالق مخارقی هیلالی لە حەدیثێکا کە ئیمامی مسلم لە قەبیصە ئەیگێڕێتەوە ئەفەرمێ، ان المسألە لا تحل الا لأحد ثلاث، فەرمووی قەبیصە، سواڵ کردن حەڵاڵ نیە ئیلا بۆ سێ کەس نەبێ، رجل تحمل حمالە فحلت له المسئلە حتی یصیبها ثم یمسک، کابرایەک پارەیەک کەوتە سەری وەکو ئەوەی تۆ بڕۆیتە بەین دوو قەوم بۆ ئەوەی سوڵحیان کەیت و خوێن نەڕێژێ پارەیەک ئەکەوێتە سەرت، ئەو کەسە دروستە داوا بکات تا ئەو پارەیەی دەسەکەوێتەوە. قەرزار کەوتووە و تا ئەو پارەی دەسەکەوێتەوە دروستە داوا لە خەڵک بکا. دوو، ورجل اصابته جائحە، کابرایەک تووشی بەڵایەکی زۆر گەورە هات، مەسەلەن بۆ نموونە. موسیبەتێک لە دونیا دای لە ماڵ و مناڵی بەیەکجا تیا چوو، حاڵەتێکی زۆر ناڕەحەتی بەسەرا هات. فحلت له المسئلە، ئەم کەسە دروستە ئەوەنەی دەست کەوێ حتی یصیب قواما من عیش، دروستە داوا لە بڕێ موسڵمان یا بڕێ موسڵمان پارەی بۆ کۆ بکەنەوە هەتا تۆزێ خۆی ئەگرێت و چاو ئەکاتەوە، هەتا تۆزێ خۆی ئەگرێتەوە و. ئەتۆ ئەتوانێ بژێ و ئەتوانێ ماڵ و مناڵەکەی لە شوێنێکا تەئمین بکا و بڕێ خواردن بکاتە بەر دەستیان بڵا دەست کاتە کاسبی. ئەمە دروستە ئەوەنەی پێ بدرێ. سێیەم، ورجل اصابته فاقە، کابرایەکی تر لێقەومانێکی بەسەرا هات هەتا سێ کەس لە عەشرەتەکەی، پیاو مەعقول، ئینسانی درۆ نەبن، پیاوی درۆ نەبن، شایەتی بۆ بدەن، حتی یقول ثلاثە من ذوی الحجی، یەعنی پیاو مەعقول، من قومه، لە عەشرەتەکەی خۆی. سەیرکەن برا بەڕێزەکانم، سێ کەسی پیاو مەعقولی عەشرەتەکەی خۆی شایەتی بۆ بدەن کە ئەم کابرایە درۆ ناکا، لقد اصابت فلانا فاقە. ئیفلاسی هاتە سەریا، حاڵەتێکی نا نا ناتەبیعی و ناسروشتی هاتە سەریا، ئەم کابرایە فحلت له المسئلە دروستە پارەی بۆ کۆ بکرێتەوە حتی یصیب قواما من عیش تا تۆزێ پشتی ڕاست بێتەوە تا ئەوەنە یەعنی ئیتر وەکو لە سواڵ دەرەکەف دەرەچێ لە حاڵەتی سواڵ و ئەکەوێتە سەر پای خۆی و بتوانێ ئیش بکا. فما سواهن جگە لەم سیانە ئەی قەبیسە. من المسئلە یا قبیصە سحتا یاکلها صاحبها سحتا ئا ئەمە جگە لەمە حەرامە خاوەنەکەی ئەگەر پێی بدرێ حەرامە حەرامە ئەبێ ئینسانی موسڵمان زۆر زۆر ئاگای لێ بێ. لە حەدیثێکی ئەبی کەبەشەیا هاتووە کە ئەبی کەبەشەی ئەنماری ئەفەرمێ، ثلاثة اقسم علیهن، سێ شت هەیە پێغەمبەر صلی اللە علیە وسلم سوێنی لەسەر خواردووە، یەکێک لەو سێ شتە، وما فتح عبد باب مسئلە الا فتح اللە علیه باب فقر، هەر کەسێک دەرگای سواڵ لە خۆی بکاتەوە، هەر کەسێ. دەرگای سواڵ لە خۆی بکاتەوە ئیلا خوا دەرگای فەقیری و هەژاری لێ ئەکاتەوە سبحان اللە ئەم زەلامە هەتا ئەمرێ هەژارە هەتا ئەمرێ هەژارە دەمی ناچێتە پارەی ماڵی خۆی سبحان اللە. لە حەدیثێکی ترا هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم سهلی حنظلیە ئەیگێڕێتەوە فەرموێ من سأل شیئا وعنده ما یغنیه فانما یستکثر من جمر جهنم هەر کەسێ داوا لە یەکێ بکا و هەیەتی لە ماڵا ئەوەنەی هەیە کە مناڵەکانی پێ بژیەنن و یەعنی تەبیعی ژیانی بڕا هەر کەسێ داوا لەوە زیاتر بکا لە خەڵک ئەوە وەک ئەوە وایە سوتەمەنی جەهەنم بۆ خۆی خڕەکا. ڕۆژێکیان هەندێک لە ئەسحابەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم هێشتان سەرەتای هاتنی پێغەمبەرە بۆ مەدینە بڕێ ئەسحابە هەن طبعا بەشەر حەز لە پارە ئەکا کاتێ پارە و زەکات و دەستکەوت و ئەمانە ئەهات بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم ئیتر ئەوانیش ئەهاتن حتا ڕۆژێکیان نوێژی بەیانی بوو سەیر کەن براینە بزانم خەڵکی زەمانی خۆشی هەر ئەم تەبیعەتەیان هەبووە حەز لە دنیا هەبووە تا پێغەمبەر پەروەردەیانی کردووە ئەڵێ نوێژی بەیانی بوو پێغەمبەر صلی اللە علیە وسلم هات بۆ مزگەوت شەو درەنگێک لە دوای عیشا پارە و پولێکی زۆر هات بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم لە بەحرێنەوە پارەیەکی زۆر هات بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم نوێژی بەیانی بوو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هات بینی تەماشاکە مزگەوت فول بووە. سبحان اللە مزگەوت فول بوو پێغەمبەر صلی اللە علیە وسلم هەر خەڵکەکەی بینی بزگەی کرد و پێکەنی فەرمووی دیارە شتێکتان بیستووە و ئاوا ئەم بەیانی هەمووتان ئاهاتوون بۆ نوێژی بەیانی دیارە خەبەرێکتان بیستووە ئەوان شتیان ئەرە وەڵی پێغەمبەری خوا بیستومانە شتێک هاتووە خێرێک هاتوو خێری خوا پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوەنەی کە هەبوو لەوێ پیانی دا یعنی هەرکی هەبوو لەو شوێنە بێبەشی نەکرد هەر یەکێ پێی فەقیری خۆی بە پێی حاڵی خۆی پیانی دا. زەلام بوو ئەیبردە ماڵ دایەناو هەم ئەهاتەوە. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەیزانی کە فڵانە کەس هەم هاتەوە جارێکی تر. ڕۆیشت هەم هاتەوە، پێغەمبەر صلی اللە علیە وسلم هەم دای پێی. هەم ڕۆیشت هەم هاتەوە هەم دای پێی. ئیتر زانی زەلام وا هەبوو سێ جار وەری گرتووە. هەر دڵی نەهات پێغەمبەر صلی اللە علیە وسلم بیشکێنێتەوە. بەڵام بە عام بە خەڵکەکەی فەرموو خەڵکینە وەڵڵاهی من هەرچی بێ لێتانی ناگرمەوە. وەڵڵاهی خەڵکینە. ما یکن عندی من خیر فلن ادخره عنکم، هەر خێرێک هەبێ من خۆ بۆ چیمە خڕێکم لە ماڵە بەخوا گشتیتان پێ ئەدەم گشتیم بۆ ئێوەیە، ومن یستعفف، بەڵام هەر کەسێ نەفسی بەرز بێ خۆی بپارێزێ لە داواکردن، یعفه اللە، ئەوە خوا ڕەحمی پێ ئەکا و خوا ئەیپارێزێ، ومن یستغنی، هەر کەسێ دەوڵەمەند بێ و نەفسی دەوڵەمەند بێ و بە عەیبی بزانێ بێ داوا بکا، خوایش ئەوەنەی پێ ئەدا کە پێویستی بە داواکردن نەبێ، یغنیه اللە، ومن یصبر، هەر کەسێ ئارام بگرێ و نەیەتە پێشەوە، جارێ دوو سێ نەیەتە پێشەوە خوا سەبری پێ ئەدا، وما اعطی احد من عطاء خیر واوسع من الصبر، وەڵاهی هیچ هیچ بەخششێک هیچ هیچ ماڵ و پارەیەک ئەوەنەی ئەوە گەورە نییە کە ئینسان خوا سەبری پێ بدا خوا ئارامی پێ بدا پێغەمبەر صلی اللە علیە وسلم ئا بەم شێوە ئەسحابەکانی فێرەکرد بۆیە بوون بە چرایەک هەموو عالەمیان ڕووناک کردەوە. جا خۆشەویستەکانم منیش هەروا داوا لە خۆم و لە ئێوەش ئەکەم، داوا لە موسڵمانانیش ئەکەم ئەوەی کە دواییش گوێی لەم وتارەیە با نەفسمان بەرز بێ. ڕۆژێکیان پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یەکێک لە ئەسحابەکانی هاتن شتی دا پێی، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم شتی دا پێی، فەرمووی نامگەرەکە. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی ئەگەر پێتان درا بێ ئەوەی خۆتان داوا بکەن مەیگەڕێننەوە. ئەگەر پێتان دریا و بێ ئەوەی خۆتان داوای بکەن مەیگەڕێننەوە. کابرایەک شتێکی دا پێت، هەدیەیەکی دا پێت، زەکاتێکی دا پێت ئەگەر موستەحەق بووی مەیگەڕێنەوە وەریگرە ئەمە خوا دایەتی بەس قەت خۆت داوا لە کەس مەکە. بەس قەت خۆت داوا مەکە. بەڵام ئەگەر پێتیش درا مەیگەڕێنەوە. ئێمە با ئەمەنە نەفسمان بەرز بێ، با بە شێوازێک بین لەبەردەم چاوی خەڵک کەم نەکەین. خوای گەورە ئەو نەفسیەتە بەرزەی کە پێمان داوە کە نەفسیەتێکە بە ئیسلام عەزیز بووە، بە ئیسلام سەربەرز بووە، با نەیشکێننەوە لەبەر خاتری دوو فلسی دنیا. ئەم دنیا کۆتایی پێ دێ. ئەگەر ئەم ئێوارەیە. تۆ گۆشت بخۆی سبەی ئێوارە گۆشت بخۆی هەتا یەک دانە ساڵ هەموو ئێوارەیە گۆشت بخۆی کەسێکی تریش ئەم ئێوارەیە گۆشتی نەبێ سبەی نەیبێ هەتا یەک ساڵی تر نەیبێ لەوە دوا بێنۆ هەر وەکو یەک وانە بەو خوایە هەر هەر دوو زەرامنۆ تەواو هیچ کەمی نەکردێ ئە ئەمیان یەک دانە ساڵە گشت ئێوارانێ کیلۆیە گۆشتە خوا ئەمی تریشیان گۆشتی نەخواردێ ئەم گشت ئێوارەیە بایی 15,000 گۆشت ئەخوا ئەمیش یەک درهەم گۆشتی نەخواردە نانی اعتیادی بۆ خواردێتی توخوا کا هیچ فەرقیان کردێ بە خوای هەر وەک یەک وانە بەس یەک فەرقیان کردێ ها یەک فەرق ئەویش ئەمەیە ئەمیان احتیمال هەیە توشی زەخت هاتوێ احتیمال هەیە توشی نەخۆشی هاتبێ احتیمال هەیە خۆی فەوتانوێ بەس ئەوی تریان ان شاء اللە لاشەیشی ساغە بەخوا بۆ کەلپەلیش وایە براینە ئێسە ئێمە ئەگەر وەڵاهی براینە من پیاوی وا هەبوو پیاوی وا هەبوو لەو کفریە وەفاتی کردووە ئێستا خوای گەورە قەبرەکەی پڕ نور بکا زۆر جار دائەنیشتین بەیەک وایوت مامۆسا 20 دانە ساڵە 20 دانە ساڵە من قاتێکم نەکردە هەر ئەو قاتە کۆنانەیە خەڵکیش ئەیبینێ بجایە پیرۆزباییم لێک غێر ماوەی جارێ ئەیکەمەوە بەر خەڵک ئەبینێ پیرۆزباییم لێکا وازانێ من خاتی تازەم کردووە. وەڵاهی براینە من ئەوەم لە خۆما بینیوە زۆر جار مەسەلەن بۆ نمونە تا ماوەیەک مەسەن لەوەدا قاتەکە دووبارە ئەیکەیتەوە بەر خەڵک پیرۆزبایەکە وازان قاتی تازەت کردووە. بۆیە با ئینسان نەفسی بەرز بێ. 20 ساڵە قاتی نەکردووە زەلامی وایش هەیە لەو 20 ساڵە لەوانەیە 40 50 دەست قاتی کردووە بەس هەر وەکو یەک وانە. زۆربەی ئەسحابەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەڵێ دوو دەست قاتیان بووە زۆربەیان هەنێکیانیش هەر یەک دەستی بووە بەخوا هەنێکیان هەر یەک دەستی بووە هەتا پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ڕۆژی جەژنا شەوێ پێشی جەژن داوای لە مسوڵمانان کرد فەرمووی مسوڵمانان بەیانی هەمووی ئەبێ بێ بۆ نوێژی جەژن فەرمووی تەنانەت کچە عازەوەکانیش ئەبێ بێن. ئەوانەشی کە لە ماڵ دەرنەچوون و هان لە عادەی هینی خۆیانە مانگی خۆیانە ئەوانەش ئەبێ هەر بێن. حەتتا هەنێک هەیە یەک جلی هەیە لە ماڵەوە من ئەزانم پێغەمبەر صلی اللە علیە وسلم وای فەرموو هەیە یەک جلی هەیە با با بڕواتە لای برادەرێکی دراوسێیەکی جلێکی تر بکاتە بەر و بێ بۆ نوێژی جەژن چونکە نوێژی جەژن ئاهەنگی موسڵمانانە کەستان لێی دوا مەکەون. مەعنای وایە سەحابەی وا هەبووە یەک جلی لە ماڵا بووە هەر ئەو جلە بووە بۆ جەژن و بۆ غەیری جەژن هەر ئەوەی کردۆتە بەر. جا ئەبێ ئێمەش تۆزێک بێینە خۆمانە. خەڵکی وا هەبووە بڕواتان هەبێ بۆ من وتوێتی لە گرانیەکەیا لە 92 وە حەتا 97 ئەیوت یەک مریشکێ لە ماڵمانا سەر نەبڕاوە. 92 تا 97 مەگەر دراوسێکانمان چێشتی مریشکیان بۆمان هێنابێ. لە ماڵمانا مریشکێ سەر نەبڕاوە. دەی وەڵڵاه وەڵڵاه ئەم قسە تەواوە. و نەشمردن لە برسا نەشمردن لە برسا. داواکارم خوای گەورە بۆ خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحممان پێ بکا یاڕەبی سەربەرزمان بکەی بە دینەکەی خۆت یاڕەبی دەوڵەمەنمان بکەی بە دەوڵەمەنی خۆت یاڕەبی خوایە لەو کەسانە بین کە دائیم دڵ دەوڵەمەنین یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت ئەوانەی کە دەوڵەمەنن و ئیماندارن خوایە پارە و پولیان زیاد کەیت و بەرەکەتی تێ بخەی. ڕەحمیان پێ بکەی کە دایم چاویان لە هەژاران بێ یاڕەبی ئەوەمان کە هەژارە و فەقیرە خوایە ئەوەنەی پێ بدەی دڵی دڵی دەوڵەمەند بکەی یاڕەبی خوایە لە دنیایشا ئیحتیاجی کەسی نەکەی یاڕەبی خوایە بەزەیت بە حاڵی گەنجەکانمانا بێتەوە یارب العالمین یاڕەبی کارو کاسبی باش بە نسیبیان بکەی هاوسەری باشیان بە نسیب بکەی یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت یاڕەبی ئێمە دەسی زەلیلی بۆ لای تۆ بەرزەکەینەوە خوایە یاڕەبی ئیحتیاجەکانمان بۆ جێبەجێ بکەی یاڕەبی هەر موسوڵمانێک دوعایەکا لە دڵیا حەزەکا من بۆی بکەم یاڕەبی خوایە ڕەحمی پێ بکەیت و ئەوەی حەزی لێیەتی بۆی ئەنجام بدەیت و خێری دین و دونیای تێ بخەی بۆی یاڕەبی ئەوەمان نەخۆشە خوایە شیفای بدەی یاڕەبی ئەوەمان نەخۆشی هەیە خوایە شیفای بدەی یاڕەبی ڕەحم بە مردووی هەموو لایەکمان بکەی یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت تاعەت و عیبادەتی ئەم مانگە پیرۆزەمان لێ قبوڵ بکەی یاڕەبی خوایە تاعەت و عیبادەتی ئەم مانگە پیرۆزەمان لێ قبوڵ بکەی وا ڕەمەزان بەرەو نیوە ئەچێ یاڕەبی خوایە یارمەتیمان بدەی ئەو نیوەکەی تریشی بە جوانی بگرین بە بە لەش ساغیەوە بیگرین یاڕب العالمین یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت وڵاتمان پارێزراو بکەی کوردستانمان پارێزراو بکەی جوانی کەی ڕەنگینی کەی پڕی کەی لە خێر و بەرەکەت یاڕەبی خوایە کاربەدەستانی هەردەم پیاوی باش و کەسی چاک بن یاڕەبی قەت زاڵم و ستەمکار نەکەی بە کاربەدەستی ئەم وڵاتە یا رب العالمین یاڕەبی هەروەها ئەم عێراقەش خوایە کە ئێمە ئێسە لەگەڵیانا ئەژێین خوایە کەسی زاڵم نەکەی بە کاربەدەستی ئەم وڵاتە یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت خێر و بەرەکەت بڕژێنی بەسەر هەموو وڵاتانی ئیسلام و وڵاتانی جیهانا یاڕەبی ئەمن و ئاسایش و خۆشی و ئاشتی لە هەموو جیهانا بەرقەرار بکەی یا رب العالمین یا ربی خوایە بۆ خاتر ناوە جوانەکانت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت خوایە ئەم دوعایانەمان لێ قەبوڵ بکەی آمین آمین سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للە رب العالمین.